بەخێراتن بۆ کەپری پەرستاری، ئەمە کەپری گروپی ئارتەکانە. لێرە باس دەکەین ئەو شتانانەی کە دروستمان کردووە بە پەرستاریدا. بۆ نمونە لێرەدا ئەمە ئیشێکی پەرستاریە، جلوبەرگی پەرستاری لەگەڵ ئەو ئیشانەی دەیکات. بۆ نمونە سەماعەمان داناوە، چونکە ئێمە بەردەوام گرنگی بە نەخۆش دەدەین و گوێبیستی دەبین. لێرەدا دەرزییەکانە لەگەڵ ئەوەی دوورانەوە دەکەین، ئەو سرنجەیە کە دەرمانی پێ دەدەین لەگەڵ دەرمانەکاندا. ئەمەش ئەم جلوبەرگانە دەتوانن لەسەر خۆم بیبینین. ئەمەش نمونەی کێکی پەرستاریە. نمونەکەی چییە؟ نامەکەی بەوەی کە پەرستار وەکو کێک شیرینە، دەتوانن کێکێکیش هەڵبگرن لەگەڵیدا. ئەوەشیان گروپی خوێنەکانە، جۆرەکانی گروپی خوێنت دەتوانیت لەوێدا لە کەپرێکی سەرەوە بڕۆی فەحسی گروپی خوێن بکەیت و لە کۆتاییشدا گروپی خوێنەکانت دەست دەکەوێت و گروپی خوێنەکەت وەربگریت وەکو دیاریەک. ئەوەشیان وتەیەکی شیرین هەڵبگریت تیایدا، هەر وتەیەکی شیرین هەڵبگرن. چی بۆ دەرچوو؟ چی بۆ دەرچوو؟ باش بیرکەوە. وایە. ئەوەشیان ئیشی ئارتەکانە، دەتوانن follow ی ئینستاگرامی گەشبین بکەن، گەشە ئارت، ئەم ئارتانەتان بەدڵ بوو. ئەوەشیان ئای هینا مەی مغەذیە، باشە IV fluid لە بە شتە خراپەکانمان تیا کردووە کە نابێ بیخۆی، وەکو بپسیە، شیرینیە، ئەوانە هەموو زۆر خراپە، چونکە نابێ بڕۆتە ناو دەمارەکانت. ئەوەشیان ڤاکسینی کۆرۆنامان هەیە بە تامی پرتەقاڵە، هیم هەنارە، لیمۆیە، دەتوانن هەدانێکیان وەربگرن. سەرەتا زۆر بەخێر بێن. ئەمڕۆ لە یادی 5ی سێدا ئێمە وەکو کۆمەڵگەی پەروەردەی فام بەشداریمان کردووە. ئەمڕۆ شێرێکم هەڵبژاردووە بە مانای ئەنی ئازاد ئازایەتی و bravery دێ. ئەمیش وەکو ئەوەی کە ئەمڕۆ 5ی ئازارە و کە ڕاپەڕین کراوە، حەزم کرد شێرێک هەڵبژێرم بۆی کە بڵێم کورد وەکو ئەم شێرە ئازایە. تر سیمبولی ئەم وێنەیە ئەمەیە. بەڵێ چەند کارێکی تریشم لێ داناوە. ئەمە بۆ ڕۆژی ژینگە بوو، وەکو ئەوەی کە پیاوێکە کە هەنکە زبڵەکە پاک دەکاتەوە، کە ئەو پاکی دەکاتەوە ئەوەکە سەوز دەبێت، ئیتر بە مانای ژینگە دێ. وێنەیەکی تریشم هەبوو بۆ هاڵۆوین بوو، بۆ ڕۆژی ترسناک، لەو سەرەوە دامانناوە، ئیتر خانوویەکی ترسناکە دامانناوە. بەڵێ زۆر سپاس. ئێمە لە ستەین bundle دا یاسایەکمان هەیە دەکاتە T یەکسانە دوو pi ڕەگی L دا بەشی AG. L واتە درێژی bundle ەکە، هەتا وەکو درێژەکەی زیاتر بێت کاتێکی زیاتر دێ وەی بکاتەوە خاڵ دەست پێک، هەتا وەکو درێژەکەی کەمتر بێت کاتێکی کەمتری دێ بۆ گەڕانەوە بۆ خاڵی دەست پێک. کاتێک ئێمە ئەو درێژیانەمان هەیە لە یەک پێکەوە دەلەرێنینەوە شەپۆلێک دروست دەکات. شەپۆلەکەش بۆ ئەوەیە کە هەر bundle ێک درێژێکی هەیە کاتێکی تایبەت بخۆیە بۆ گەڕانەوە بۆ خاڵی سەرەتا. زیاتر لە سەردەمی کۆندا bundle یان بۆ کات بەکارهێناوە بۆ دۆزینەوەی کات و هەروە بەرزی شوێنەکان. یان دەتواندرێت بینایەکی بەرز بەهۆی bundle ێکەوە bundle ێک پێ هەڵبواسرێ بەهۆی کاتەکەی، هەروە تاودانی کەوتنە خوارەوەی سەربەست کێسکی کێشکردنی زەویش پێ بدۆزرێتەوە. لەمان کاتە ئێمە سیستەمی کار کاردانەوەمان هەیە، کاتێک هێزێکی لێ دەدەین، کاتێک دانەیەک لێ دەدەین هێزەکەی دەگوازرێتەوە، بەڵام ئەوە نابێت بەردەوام نابێت، چونکە وزەکەی وزە لە شێوەیەکە دەگۆڕێت بۆ شێوەیەکی تر. لێردا وزەکەی بۆ دەنگ دەگوازرێت، بۆ دەنگ دەگۆڕێت. زۆر باشە، ئێمە لێرەدا پشکنینی گروپی خوێن یاخود blood group test دەکەین کە پێی دەوترێت پشکنینی گروپی خوێن. پشکنینی گروپی خوێن یەکێکە لە پشکنینە ئاسان و گرنگەکان کە لە ئێستادا لە زۆربەی پزیشکەکاندا ئەنجام دەدرێت. مەبەست ئەنجامدانی بریتییە لە دیاریکردنی جۆری گروپی خوێنی کەسەکە کە ئێمە پشکنینەکەی بۆ ئەنجام دەدەین. بە شێوەیەکی گشتی دەتوانین بڵێین چوار جۆر لە گروپی خوێنمان هەیە، ئەوانیش A، B، AB هەروەها O بە هەردوو شێوەی positive هەروەها negative. پشکنینی دیاریکردنی جۆری خوێن یەکێکە لە پشکنینە گرنگەکان کە لە زۆربەی حاڵەتەکاندا ئەنجام دەدرێ. یەکێک لەو کاتانە بریتییە لە گواستنەوەی خوێن لە کەسێکەوە بۆ کەسێکی تر. پێویستە گروپی خوێنەکە دیاری بکرێت، جۆری خوێنەکە بزاندرێ بۆ ئەوەی تۆپەڵبوونی خڕۆکە سوورەکان لە نێوانیاندا ڕوونەدا. هەروەها لە کاتی گواستنەوەی شانە یان ئەندام لە کەسێکەوە بۆ کەسێکی تر. هەروەها پێش چوونە ناو نەشتەرگەری نەخۆشەوە پێویستە گروپی خوێنەکە یاخود جۆری خوێنەکەی بۆ دیاری بکرێ. لە هەمان کاتدا یەکێک لە حاڵەتە گرنگ و تایبەتمەندەکان بۆ دیاریکردنی جۆری گروپی خوێن بریتییە لە لە کاتی دووگیانی لە ئافرەتاندا کە نەک زۆرجار پێویستە هەمیشە ئەنجام بدرێ، لەبەرئەوەی بە یەکێک لە مەترسیدارترین هۆکارەکان دادەندرێت، لەبەرئەوەی کاتێک دایکێکی negative ی دووگیان بە منداڵێکی positive لە ئەنجامی دایکێکی لە ئەنجامی باوکێکی positive لە دووگیانی یەکەمیدا لەوانەیە لە کاتی دایکبوونی منداڵەکەیدا دژەتەن لە جەستەدا دروست ببێت و لە دووگیانی دووەمدا ئەو دژەتەنانە هێرش دەکەنە سەر جەستەی منداڵەکە. لەگەڵ ئەوەشدا بە خۆشحاڵیەوە ئێستا دەرزیەک هەیە کە بۆ جەستەی دایکەکە بەکاردەهێندرێ، دەرزی anti-D پێ دەوترێ. ئەم دەرزیە سوودبەخشەکە هەر دژەتەنێک لە جەستەی دایکەکەدا هەبێ ناهێڵێت و منداڵەکەش پارێزراو دەکەم. هی 170 بۆ 200 تێستمان ئەنجام داوە. هەروەها زانیاری دەدەین بە ئەو کەسانی کە سەردانمان دەکەن دەربارەی نەخۆشی کەم خوێنی ئەنیمیا یاخود polycythemia کە نەخۆشی زۆر خوێنی یاخود زۆری ژمارەی خڕۆکە سوورەکانی پێدەوترێ. لەگەڵ ئەوەشدا کۆمەڵە زانیاریمان ئامادە کردووە دەیدەینە دەست ئەو کەسانی کە سەردانمان دەکەن دەربارەی ئەو خۆراکانی کە پێویستە بخورێت و لەگەڵ گروپی خوێنەکانیاندا گونجاوە. بەڵێ ئێمە وەک گروپی کۆمەکی زانکۆی ڕاپەڕین سەر بە گروپێکی خۆبەخشی سەر بە زانکۆین ئیشی ئێمە لەم ڤیستیڤاڵە کە بەشداریمان کردووە بە دروشمی بخۆ ببەخشە کۆمەڵی خواردنی کوردەواریمان ئامادە کردووە کە ئەم خواردنانە سپۆنسەر لەلایەن چەند کەسێکەوە سپۆنسەر کراوە. واتە ئەمە لەسەر چەند کەسێ سپۆنسەر کرا و خواردنەکانیش بریتین لە مقەبیلات لە بریانی کوبە کفتە ئەم چەند خواردنێکی تری کوردەواری داهاتی ئەم ڤیستیڤاڵەش کە کۆ ئەکرێتەوە دابەشەکرێ بەسەر خوێنکارانی کەم دەرامەت ئەو خوێنکارانی کە لە ڕووی داراییەوە توانایەکی باشیان نییە کە بەردەوامی بە خوێندن بن ئێمە ئەمانەوێت ئەو خوێنکارانەش وەک خوێنکاری ئاسایی وەک هەموو خوێنکارێکە بەردەوام بن.